بەژین ئەوە درۆڕی ڕژبایە چاوە خەیانەت کاربە خۆش دەبووز و کوێربایە ئەو دەستەی دزی دەکرد لەنێ ئێوە ڕاشکابایە ناقە خراودا دەندرا خۆش دەبووز و شەلبایە زمانە خراودا گێڕا خودایە زوو لاڵبایە چاک و پیش مەعلوم دەبوو فەوری لە ڕووی دنیایە چار ڕۆژی لەدایک بوون چار ڕۆژی لەدایک بوون بەڵێ خانم شیلایە ئەمنیش دەپارێمەوە بە تو ئەندەڵێم خودایە سەتیەژنی دیش لە دوایە ئەو جێژنەیە پیرۆز بێ سەتیەژنی دیش لە دوایە سەرکەوتو بێ بۆ داچی بۆ داچی بۆ بابی بۆ وەی برایە جێژنی لەدایک بوونی جێژنی لەدایک بوونی بە دوور بێ لە بەلایە خوا عومرین و عیداتێ لێرە یەقینم وایە خوا عومرین و عیداتێ تەتی ڕەسوولەلایە ئەلۆوای دەردەکەم فەری فەریزادەی پشتەری جارێ لە من ناپرسی جارێ ناڵەی کوێندەری بۆ منی بە جێشتووە حەزرەت تو کێرەوەری بۆ منی بە جێشتووە حەزرەت تو کێرەوەری بۆ کەس مای سەردەشتی بۆ ئەمن تاجی سەری پایە دەربێنە ناڵێ و ئاراز بێ بە نۆکەری خوا ئەو کچەی لێ نەسێنێ و بۆی بێتە داری بەری مختەسەری ئارازیا خۆشی منە بە ماڵێ پێغەمبەری فەقەت بە فولکلۆریە دەڵێم بە مختەسەری ئیمن شیما شیلانە ئیمن شیما شیلانە شیلانە کەیوانیش داچین سەری فەقەت مە ئیفتیخارە با بیڵێن دوو نەفەری فەقەت مە ئیفتیخاری با بیڵێن دوو نەفەری گۆرانی فولکلۆریە بۆ کوردی تانجی سەری فولکلۆر بەوەی دەڵێن لە دنیا بێخابەری بۆ خۆت یەک کشتی دانێ معی هوناری ئەو شۆخەون و خەیاڵە دەیڵێن بە دوو نەفەری کیژێک لەدایک بووە کیژێک لەدایک بووە جوانە وەکلی نوفەری چەرکەوتو بێ بۆ بابی و بۆی بێ بەداری بەری ئەی بۆی بێ بەداری بەری ئەی ماڵی دنیا ئیستیا بیا خۆی پێوە بنوێنێ ملوێنی دینارت بێ چاو جوانی ناهێنێ دەلات تا دانانیشێ وەڕزێکت مشکێنێ ئەگەر لە توی نابمری ناچی ئاوت بۆ بێنێ زبایینێ کە تۆش مردی لە پاشت جێ دەمێنێ یەکی بۆ پەیدا دەبێ و یەکی بۆ پەیدا دەبێ و چاو جوانێکی پێدێنێ قەدی لە قەداڵێنێ تاکە لە با دەخوێنێ بۆ مامۆستا سمایل خوا ئەتۆم لێ نەسێنێ ئاراز ڕەباتی دەیڵێ ئاوا دەنگی هەڵدێنێ پایەن دەربێ کەسمایل فەقەت تۆم گەرکسی هەر کەسێکە خوا لە بابی نەسێنێ ئەی خوا لە بابی نەسێنێ وەکاوێنەی دەنوێنێ سەرداشتی بۆی دەخوێنێ ئاراز بەندەم پێگێنێ فەرمە جوانم بۆ لەدا دەباگلەیان نەمێنێ کەناڵی نەورۆز تیوی بەسەر بەرزی بمێنێ لە خوای نەپارێمەوە هەوەز لە منیان نەستێنێ هەڵێ وەسڵی یاغایان لەو بەندەیدا پێکدێنێ چی دەزانێ دەبێ ئەو شۆی وەخوێنێ بەندە هەرچی دەزانێ دەبێ ئەو شۆی وەخوێنێ خوا ئەولانێکی داوە خوا لە بابی نەستێنێ ئەگەر کچ بێ و گەورە بێ تێ لە زانکۆی بخوێنێ گەر کوڕیش بێ گەورە بێ ئەی بابی ژنی بۆ بێنێ حتما بۆ ئەفلەکەی ویش ئاراز غەباتی دێنێ ئەی ئاراز غەباتی دێنێ سەر پیچاوێ دنیا بەبێ تۆ ناوێ پارەکەوی کوێستانە چۆنی بگرم بەداوێ یاری من شاڵت سۆنا جلی کوردی پێناوێ لەسەر کانی میان باوێ گەلگێلەی کەوتە ئاوێ زێبەرم لێ حەرامە بابسووتێم لە بەرتاوێ زێبەرم لێ حەرامە بابسووتێم لە بەرتاوێ تا سەردەشتی هەبێ کەس منی بەفرز ناوێ تا سەردەشتی هەبێ هیچ کەسێ ئەمنی ناوێ لەسابلاغێ نەماوین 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 چینە باغی مکاین بە تەلەفۆن ڕێگانیە با بۆی بکڕم موبایل بە نۆرمان ڕێگانیە با بۆی بکڕم موبایل من بوومە فەلەستین و ئەویش بووەتە ئیسرائیل شەو و ڕۆژ دوعانەکەم
چاورش لیم به قائل عرز یان خمی مخو تو سروری و اسماعیل عرز یان خمی مخو تو سروری و اسماعیل.